کرونا کاریگەری لەسەر شۆفێر و بارهەڵگرەکانی ڕۆژهەڵاتی کوردستانیش داناوە. ئەوان دە بۆ 15 ڕۆژ لە چاوەڕوانی دادەمێننەوە بۆ ئەوەی بارەکەیان لە یەکێک لە سنوورەکان داگرن. جیالەوەی شۆفێران دەردەدڵی ئەوەش دەکەن کە داهاتیان لە دەروازە سنووریەکانی باش ماخ حاجی عومران و پەرویزخان بۆ زیاتر لە نیوە کەمی کردووە، چونکە لە مانگێکدا ئەو پەڕی دووجار بارەکەیان لێوەردەگیرێت. ولی ئوسریە کە مەرزەچن ئەوانە هەسی 15 ڕۆژە هەناو سەفایشە تەخلینەوە، 5 ڕۆژە، 4 ڕۆژە، ئیتر لەوە کەمترمانە ئەسڵەن نییە. توا مەرزەکان یشلۆخ بووە بە خاطر ئەم کۆرۆنا ورودیان ئازاد نییە بەو دێ و سری ماشینەکان ئەو دێوتێن خۆیان ئێوەن جیاواز ئەوە ماشینگەلەوە قبلن لە مەرزە کاریانە گریس کار ناگەن لە مەرزە تێن ئیزدەهام ناو پایانەکان بووکە. ئەگەرچی هاتوچۆی گەشتیاری لە نێوان ئێران و هەرێمی کوردستان وەستاوە، بەڵام مامەڵەی بازرگانی لە دەروازە سنووریەکان بەلەبەرچاوگرتنی ڕێکاری توند بەردەوامە. لەگەڵەوەش بەپێی دواین ئاماری ژووری بازرگانی ئێران عێراق، مامەڵەی بازرگانی هەردوو لا 87 کەمی کردووە. بەهۆی کۆرۆنا پرۆسەی مامەڵەکان زیاتر دەخایەنێت و خواستیش لەسەر کاڵاکان کەمترە. ئەوە جوای کردووە بازرگان و خاوەن بارهەڵگرەکانی ڕۆژهەڵاتی کوردستان زیانێکی زۆریان بەرکەوێت. قبلن مەسەڵ حەساوەکە دوو ڕۆژ بارێ خالی و یاوە، مەسەڵ سێ ڕۆژ بارێ خالی و یاوە، لیستی بوو سە هەفتەی بارێ دێ، وەی تر خۆت حەساوێکی زاد تەسی دانانێ تر خەسمانە وەسەد عابوە مەرزوشتە یا حەرقەتی کەن یا واقعەن ڕزیدگی کەن پیا کە مردم علاف نەوێ ڕاندەی زە چەنێ لە بارە حەسابی و کارەکەندا ئاسابی وردەکەندا هاچن ئەو بارە خالیکار و تێتەوە لە ناو مەرزا شلۆقیەکەی هەست و ئیتر مێنێ خە و ئەزیە دوشتەکەی مێنێ. ئێستا سەدان بارهەڵگرت لە دەروازە سنووریەکانی حاجی عومران و باش ماغ و پەرویزخان لە دیوی ڕۆژهەڵاتی کوردستان ماونەتەوە. هەندێکیان دە بۆ 15 ڕۆژە سەرەیان نەگەیشتووە بۆ ئەوەی بارەکانیان دابگرن. جگە لە کەمی خواست ڕێکارە توندەکانی هەرێمی کوردستان بۆ بەرەنگاربوونەوەی کۆرۆنا هۆکارێکی دیکەی مانەوەی ئەو بارهەڵگرانن. ئەوان دەڵێن لە دیوی ئێران هیچ پشکینی نەگلارەدا نییە، تەنیا لە دیوی هەرێمی کوردستان ڕێکارەکان توندن و جگە لە پشکنین دەمامک و پەنجەوانەش دەبێ بەکار بهێندرێت.